ئەوەی کە ئەمەوێ بە کورتی قسەی لەسەر بکەم لە بە نموونە مادەی سێی یاساکەیە کە تایبەتە بە زەواج لە کاتی هەموارکردنەکەیا بە پێناسەی زەواج لە کاتی هەموارکردنەکەیا زۆر قسە لەسەر یا زۆر ئیش لەسەر ئەوە کراوە کە مەرجەکانی فرەژنی بە جۆرێک لێ بکرێ کە سنووردار بکرێ بەڵام ئەم سنووردارکردنە لە مادەی سێیا با بڵێین لە مادەی سێیا ویستراوە ئیشی لەسەر بکرێ لە گۆڕینی پێناسەی زەواجە پێناسەی زەواج لە ئەسڵی مادەی با بڵێین یاسای باری کەسێتیە ئەوەیە کە یەکێک لە ئامانجەکانی زەواج وەچەخستنەوەیە ئەم وەچەخستنەوەیە دواتر لە مادەکانی ترا ئەبێ بە سەبەب بۆ ئەوەی کە پیاو ئەگەر ئەم هۆکارە بەجێ نەهێنرا، تەحقیق نەبوو، بە ئەنجام نەگەیشت، هۆکارێک بێ بۆ هۆکارەکانی فرەژنی لە هەموارەکەیا لە پێناسەکەیا لابراوە. ئێستا پێناسەی زەواج لە یاسای باری کەسێتی با بڵێین هەرێمی کوردستانە، ئەوەی لە هەرێمی کوردستان بەرکارە، نەسل واتا وەچەخستنەوە یەکێک نییە لە هۆکارەکانی زەواج لەناو پێناسەکەیا. لە دوای ئەو مادەیەوە با بڵێین یەکێک لەو کێشانەی کە ڕووبەڕووی ژن ئەبێتەوە لە کاتی جیابوونەوەیا مادەکانی تایبەت بە تەڵاقی ڕەجعی و تەڵاقی خولعە. کۆمەڵێ توندوتیژی بەرامبەر بە ئافرەتان ئەکرێ کە لە چەند ڕووێکەوانێ دەتوانین ئاماژەی پێ بەین ئەویش توندوتیژی خێزانییە و هەروەها توندوتیژی کۆمەڵگاییە، توندوتیژییە کۆمەڵگاییەکە دوو لایەن لە خۆی ئەگرێ، یەکێکیان لە لایەن دەسەڵاتەوەیە، ئەوی تریان توندوتیژیەکە لە لایەن ئەو داب و نەریتە کۆنەپارێزیانەیە کە تا ئیستا بەردەوامە و کاری خۆی ئەکا لەسەر کۆی کۆمەڵگا و بە تایبەتی پرسی ئافرەتان. تەبعەن ئەو توندوتیژیەی کە لە خێزان هەیە بریتیە لە مەسەن بەردەوام بێ مافی دەکرێ لە ناو خێزانە توندوتیژی بەرامبەر ئەکرێت مافی مەسەن کۆمەڵێ ماف هەیە کە لە خێزانە زەرورە وەکو براکەی مامەڵەی لەگەڵا بکرێ ناکرێت هەر لە لێدانە هەر لە مەسەلەن بریندارکردنی هەستی ئافرەتانە هەر لە ڕووی خوێندەواریەوەیە لە ئیشکردنایە سەیرەکەی لەلایەن خێزانەکانەوانێ هەندێ لەو کارانە ئەکرێ و هەروەها بیر و بۆچوونی کۆمەڵگای ئێمە بە دڵنیایەوانێ ئەم خاڵانەی کە باسەکرێ لەلای هەمووتان ئاشکرایە بەڵام ئەمانە خاڵن و دەستپێکن بۆ خستنەڕوو بۆ ئەوەی بتوانین بگەینە ئەنجام و ئیشی بۆ بکەین. دیارە ئەم جۆرە سمینارانەی کە ئێستا ئەکرێ و هەوڵەکان بۆ ئەوەیە کە دیدی لایەنە مەدەنیەکان بخرێتە ڕوو بۆ پێشخستن و چارەسەرکردنی کێشەی ژنان. ئەمڕۆ ژنان تەبان ڕووبەڕووی کێشەی زۆر گەورە و توند و تیژی و نابەرامبەری زۆر دەبنەوانێ لە نێو خێزاندا لەلایەن دەسەڵاتەوانێ لەلایەن دابوونەریتەوانێ هەموو ئەوانە بۆتە هۆکارێک کە ژنان تووشی توندوتیژی و کاری نابەرامبەری و کوشتن و حاڵەتی نائاسایی ببنەوانێ لەبەرەوە ئێمە وەکو دیدی حیزبی شیوعی بڕوامان بەوەیە پێشکەوتنی هەموو کۆمەڵگایەک بەندە بە ژمارەی و هێزی بەشداری ئافرەتان لە کۆی کایەکانی ناو کۆمەڵگا لەبەرەوە هەر لەو ڕوانگەیەوانێ هەمیشە هەوڵمان بۆ ئەوە یاوە کە دەبێت هەموو تاکەکانی ناو کۆمەڵگا وەکو مرۆڤ سەیر کرێت پێش هەموو شتێ شتێک نەمێنێ ناوی پلە دوو بێ و پلە یەک بێ لەبەرەوە کاتێک کە تاکەکانی ناو کۆمەڵگا بەم هاوسەنگیە کاری کرد و بەشدار بوو لە هەموو کایەکانی ناو کۆمەڵگایە بە دڵنیایەوە ئەو کۆمەڵگایە ڕزگارێ بێ لە کۆمەڵێ توندوتیژی و لاسەنگی و بەرەو پێش بەرەو پێشەچێت هەر لە بەرەوەشە هەموو هەوڵەکانی ئێمە بۆ ڕۆشنبیرکردنە. ڕۆشنبیرکردنی کۆی کۆمەڵگایە نەک تەنیا ئافرەتان بە مافەکان و هەردوولا هەمان مافیان هەبێ بە هەمان ئاراستە کاریان لەگەڵ بکرێ بە پێی توانا و بە پێی ئەو ئەرکی کە ئەیبەخشن بە بێ جیاکاری. لەبەرئەوە هەوڵی حزبی شیوعی بۆ ئەوەیە کە سیاسەتێکی ئابووری ڕاستەقینە هەبێت کە کۆی کۆمەڵگا تیا بەشداری بێت و هێزی کاری ئافرەتان هێزێکی چالاکانە بێت بۆ ئەوی بتوانێت مافەکانی دەستەبەرکە و ئەو هاوسەنگیە ڕاگرێ کە لە نێو کۆمەڵگادا هەیە.